کچێکی ئەمریکی بەناوی پۆپی ملیۆنەها خەڵکی بەخۆیەوە سەرقاڵ کردووە و زیاتر لە 250 ملیۆن بینەری تێپەڕاندووە. پێش ئەوەی باسی خۆیتان بۆ بکەم، باسەرتە باسی ڤیدۆکانی بکەین. تاکو ئێستا 304 ڤیدۆی بڵاو کردووەتەوە و کاری زۆر سەیر ئەنجام ئەدات. یەکێک لە ڤیدۆکانی کە بینەرێکی زۆری هەبووە، فەرمووی سێری بکەن. Poppy, I'm Poppy. هەموو ڤیدۆکەتان بۆ دانانێم چونکە بێزار بن. بۆ ماوەی دەدەقا دەڵێت I'm Poppy، من پۆپیم. لە ڤیدۆیەکی تری دەڵێت سەرەتا با پێڵاوەکەم چاک بکەم. بەڵام کە دەبینین تەواوی ڤیدۆکە تەنها بەداخستنی پێڵاوێکەوە تەواو دەکات. یاخود ڤیدۆیەکی تری یەک سەعاتی تەنها خوێندنەوەی کتێبێکە بەبێ وەستا. چەند ڤیدۆیەکی کەمێ ترسناکی هەیە کە ئاماژە بۆ داهاتوو ئەکەو و خوێن بەکار دەهێنێت. ئەو میوزیکانی لەسەر ڤیدۆکە دای دەنێت کەمێک سەیر و پێشە کەس بەکاری نەهێناوە. یەکێک لە میوزیکەکانی بەکاری هێناوە پێی دەڵێن گۆرانی شەیتانەکان، چونکە گۆرانەکە تۆزێک سام ناکە. لە ڤیدۆیەکی تری دەڵێت مەترسن، هەموو شتێک باشە، ژیانی تۆ بەتەواوەتی لە جێی خۆیەتی و باشە. مەبەسی چییە؟ تەنها ئەوەنە دەڵێت: Everything's gonna be okay. Don't worry about it, you're gonna be fine. I think everything's gonna be okay. What would it be like if you could just restart? You need to stop worrying so much. یاخود ئەمان دەڵێت کاتژمێر 3:36 دەقەیە، دەبێت بڕۆم. دواتر دەڵێ 3:03 لەگەڵ 6 و تا 6:06. ئەزانن ئەم ژمارە مانای چییە؟ پۆپی تەمەنی 25 ساڵە و لە ئەمریکا لە دایک بووە. پێش دەستپێکردنی بە یوتوب گۆرانی بێژ بووە و خەڵکیکی زۆر دەڵێن کە سەبە ماسۆنیە یاخود ئیلومیناتیە، چونکە لە ڤیدۆکانی بەڕاشکەوەی باسی ئیلومیناتی ئەکات و وەهێماکانی بەکاردەهێنێت، وەک ژمارە 66 و وەهێمای 3:06. لەژێر ڤیدۆیەکی چارستەیەکی نووسیوە کە سەیری دەکەی هیچ شتێکی سەری لەبەدی ناکەیت. بەڵام چەند پیتێکی بەگەورە نووسیوە کە پێویست ناکە ئەو پیتانە بەگەورە بنووسرێت. کە پیتە گەورەکان ڕێک دەخەین نووسراوە پلیس هێڵپ می، وا تا تکایە یارمەتیم بن. باشە، بۆچی وا دەڵێت؟ تۆ بڵێ بەڕاستی ئەم کچە پێویستی بە یارمەتی بێت و بە زۆر ئەم ڤیدۆانی پێ بکەن. ئەم کچە نەخۆشە، یاخود کاری ئیلومیناتیە، یاخود بۆ پارە و ناوبانک وا دەکات. من شتێکم زۆر پێسەی بوو سەیری عینەکی کچەکە بکەن بزانن چی لە بەرامبەری ئەبینن.